لە پڕۆژەی نیشتەجێبوونی پێنجوێنم. ئێرە لە چوار باڵەخانە پێکهاتووە و کۆمەڵێک کێشە و گیروگرفتی هەیە کە 48 خێزان لە نێو ئەم چوار باڵەخانەدا جێگیر بوون. مەتری عەرزم هەبوو، ئیحتیاج نەبوو، ماڵ و حاڵێکم هەبوو، بێ هەر بە شەقم بکاتە دەرەوە. مەجبوورین کە بمێنینەوە، ئەبێ ئاوڕێکمان لێ بدرێتەوە، ناکرێتەوە تەڕ و وشک بە یەکجا بسووتێنرێ ئەم شوقانە. شوێنی خۆش و پاک و تەمیز، ئێمەش قوڕبەسەر و کرێچی و کرێکار و. بەڕاستی ئەبێ بچینە خێمەوە، کرێ خانوویان وا لەسەر ئێمە گران کردووە بە عەرەب و سووری و بە کرێکار. ئێمە داواکاریمان ئەوەیە هیچ شوێنێکی نیشتەجێبوونمان نیە، هیوادارین لەناو ماڵەکانمان دەرمان نەکەن. سەرقاڵی نووسینی بابەتێکن لەسەر ئەم شوقانە، کێشەتان چییە؟ وەڵایی کێشەکەمان ئەوەیە ئێمە ئەمانەوێت دەنگمان بگاتە لانی پەیوەندیدار. دەنگتان بگا بە کێ؟ بە جێگری سەرۆکی حکومەت و وەزیری ئاوەدانکردنەوە خۆی. بەڕاستی ئەوان لایەنێکی پەیوەندیدار و ئەساسیشن بۆ ئەوەی کە بڕیار لەسەر چارەنووسی ئەم شوقانە بدەن. کێشەتان چییە؟ کێشەکەمان ئەوەیە ئەمە هاتووینەتە ئێرە کە هاتووینەتە ئێرە هینێکم نووسیوە بۆ جەنابی جێگری سەرۆکی حکومەت و وەزیری ئاوەدانکردنەوە گەر بکرێت ڕاپۆرتەکە بخوێنمەوە. بەس حەزمە کرد هەمووی لێرە بووە بەڕاستی ئێمە لەگەڵ ئەوان شاکین باسی ئەوم بۆ بکە ئێستا بە پوختی پێم بڵێ ئێوە ئەتانوێ چیتان بۆ بکرێت؟ ئێمە ئەمانەوێ بە هەموو شێوەیەک ئەم لایەنی پەیوەندیدارە وەکو جێگری سەرۆکی حکومەت وەکو وەزیری ئاوەدانکردنەوە بێنە سەر خەت بۆ هەڵسەنگاندنی خەڵکی ناو ئەم شوقەیە. ئەم پرۆژانە تەواو بوون، ئەم پرۆژانە بە وتەی لیژنەی کەشفی ئاوەدانکردنەوەی خۆیان 6% ی پرۆژەکە ماوە تەواو کرێ، 6% ی نابێتە گرفتێک و نابێتە کێشەیەکی گەورە بۆ ئەم باڵەخانانە، وتویانە تەسلیم ئەکەین، بەڵام تەسلیم نەکراوە، ئێمە نازانین کێشەکە لەسەرەوە تەسلیم نەکردنەکە ماناکەی چییە و تێناگەین. بە هەر حاڵ ئێمە کۆمەڵە خەڵکی فەقیر و هەژار و کرێنشێن و کەمئەندام و نەخۆشی هیوا و خەڵکێکی فەقیرمان هەیە لێرە هاتوونەتە ئێرە، خۆیان نیشتەجێ بوون هاتوونەتە ئێرە بە بەرچاوی خەڵکەوەن. لیژنەکان بێن بە خەڵکەکە ببینن مەگەڕن بە پێنجوێن و بە شاری پێنجوێنە بزان کێ فەقیرە شوقەیەکی بەنێ هەمووی هاتوتە ناوی دانیشتووە ئەگەر فەقیرە و کەم دەرامەتە و وەزعی خراپە مستحقە بیدەرێ ئەگەرەک و نامەستاقیشە خەڵکێکی تر بێنە شوێنەکەی داواکارمان ئەوەیە ئیشەڵا بێن بەدەم کێشەکەمانەوە پێشەوەی هەز ڕووداوێکی نەخوازە و خەڵکمانەیە هەڕەشە هەیە ئافەت هەیە ئەوێ خۆی خاتە خوارەوە باڵەخانە. دەتاو ئەوەی کە بێ حاڵ و بێ وەزع و بێ حاڵ. بەڵێ ئەگەر پێمان بڵێن ئەگەر ئێوە لێرە دەربکرێن ئەچنە کوێ؟ وەڵایی ئێمە دەرکرێین شوێنمان نییە یانی هیچ شوێن شوێنی خێمەیەکمان نییە کە هەڵی بین. هیچ بژاردەیەکی کەس نییە. بژاردەی چیمان هەیە لە دەرەوەی شوقەکان خێمە هەڵین بۆ هیچ شوێنە ناچین. بۆچی هاتنە ناو ئەم شوقانەوە؟ هیچمان نییە یانی کەسابەتمان نییە ئیشمان نییە پارەمان پێ نییە تووشی زەرەرێکی زۆر هاتوین بەخوا زیاتر لە 50 ملیۆن دیناری ئەو بازاڕە قەرزارم هیچم پێ نەماوە لە زەرعاتا هەموویم داناوە هیچ شتێکم نییە ماڵم بووە فرۆشتومەت ئێستا لە کرێچی بووم کرێکم پێ نیراوە لە تاو کرێچی هاتوومەتە شوقەکانەوە. بۆچی ڕایان گرتن ئێوە چەند خێزانێک لێرە وتیان کە هاوسەرەکانیان ڕاگیراوە؟ وەڵایی ڕاگرتنەکە ئەوەیە بانگیان کردوین لە مەحکەمەوە ئاگادار کردوینەتەوە ئیتر کە چوین تەوقیفیان کردین. بۆچی؟ لەبەرەوەی بێڵە تا موعیدی یەک مانگ چۆڵی کەن. ئەتوان چۆڵی کەن؟ وەڵایی بۆمان بچمە کوێ؟ چۆڵکردنەکە گە چۆڵی کەم ئەبێ خێمەی هەڵبەم و بچمە ناوی. شوێنی خێمەتان هەیە؟ شوێنی خێمە ئەبێ لای شوقەکە خێمە هەڵەم. بۆ هیچ شوێنێ تر مەجالم نییە. ئەرە وەڵا شوێنی تر هیچ شوێنێ ترمان نییە. حالیەن بەش بە حاڵی خۆم و کەوەی کە سێری ئێراکەم چواردەوری خۆم هیچ شوێنێ شک نابین ئەم چواردەوری شوقەش کە بین داوا لە لایەنی پەیوەندیدارەکەین بێ بەسەر داواکاریەکانمانەوە ئێمەش ئەمە حاڵ و گوزەرانمان نییە. ژیانتان چۆنە ڕا بەڕێوە ئێوە چ کارێکن خۆت چ کارێکن؟ کاسبم، کرێکارم. چەند سەر خێزانن؟ چوار سەر خێزانین. ئەوانەی کە لێرە نیشتەجێن هەموویان خێزاندارن و مناڵیان هەموویان خێزاندارن و ماڵ و مناڵیان هەیە، هەموویان خەڵکی فەلاحەتی و کرێکاری و کەم دەرامەتن، یەعنی بە ڕاستی کەمەدامان تیایە، فەقیر حاڵمان زۆر زۆرە لێرە، مناڵی شەهیدی تیایە، یەعنی ئێمەش وەزع نییە کە ئێمەی گیان، کارەبامانە بە قاچاخ هاتووە، ئاومانە بە قاچاخ هاتووە، ئەوە زێرابەکانە خۆتان سەیری کەن. ئەم شوقانە بۆ کێ دروست کرا؟ ئەم شوقانە بۆ زەلامی کەم دەرامەت و فەقیر و هەژار دروست کراوە. بەڵام واز دەکەم حکومەت نەیا بە فەقیر و شارەکە. ئێوە پێشتر ناوتان نووسیوە بۆ وەرگرتنی ئەم. پێشتر ناومان نووسیوە بەڵێ چوونەتە لایەنی پەیوەندیدار چووینەتە سلێمانی بەشی ئاوەدانکردنەوە توێتی دەسەڵاتی ئێمە نییە ئێوەش وەکو خەڵکە بچنە ناوی. بۆچی هاتنە ناو ئەم شوقانە پێشتر؟ وەڵایی کرێچی بووین و کەمدەرامەت بووین کار و کەسابەتەکەمان نەبوو پارەی کرێ خانوو شتمان بۆ نەدا هاتینە ناو ئەم شوقانە. چەند ساڵە لێرەی؟ من حالیەن چوار مانگە هاتوومەتە ناوی. چوار مانگە؟ تیایەتی 5 بۆ 6 ساڵە بێ تیایەتی. خۆی چەند ساڵە ئەم شوقانە دروست کراون؟ خۆی ئەم شوقانە وا هەستەکەم هەشت بۆ نۆ ساڵە بێ دروست کراوە. ئەگەر بێتو ئەم ماڵانەشی تیا نەبێ سەر کاول بووە. کاول لەبوو هیچی بەسە هیچ نەماوە. ئێستا شێمە خۆمان لەسەر داواکاری خۆمان هەستاوین ئاو و کارەبامان دابین کردوە زێرابمان چاک کردوە بۆی و لە ناوە نەختێ کەم و کورتیە بۆ چاکمان کردو تەواو. ئێوە بۆچی هاتنە ناو؟ وەڵای ئێمە لە نەبوونی و هەژاریە هاتووین. چەند ساڵە لێرەن؟ وەڵا من نۆ مانگە لێرەیەم. دۆخی ژیانتان چۆنە؟ وەڵا دۆخی ژیانمان هەر ئەونەیە کە بەشی مناڵەکات پێداویستی مناڵ بەخێویان کەین و لە هەژاریا هاتووین لە نەبوونی هاتووین ئەگەر بستێک زەویمان هەیە بە پێی یاسا بچنە پێشەوە لێمان بمانن لە ئەوەی کە ئەتوانین کە خانووت هەبێ و سەیارەی باشە هەبێ و پێداویستی ژیانت هەبێ ئێمە ئامادەین بچینە دەرەوە. چەند مناڵە هەیە؟ بەڕاستی من چوار مناڵم هەیە مێردەکەم بە هەموو ژیانێکیەوە شەو و ڕۆژ جاری وا پانزە شەو بە تەنیا بووم لەو شوقانەیە. کە لە مەرز بووە کرێکاریەکی کردووە ئیشێکی کردووە پێداویستی بۆ مناڵانم مناڵی شیر و دایبیم هەیە سوێن بەخوا من مانگێکە شیرم گرتۆتەوە لە مناڵەکەم لەبەرەوەی کە باری داراییم ئەوە نییە کە شیری بەمە. داواکاریتان چیە؟ داواکاریمان ئەوەیە کە حکومەت بێتە سەر هێڵ چۆن ئاوارەی سووری و عەرەبی دابین کردووە و ژیانی بۆ دابین کردووە ئێمەش ئامادە بکات کە لەم شوقانە پێداویستی ژیانمان بۆ دابین کات تیای بین مانگانە سە هەزارێکمان بۆ بڕێتەوە ئێمە ئامادەین هەر چۆن بێ هەڵی بسوڕێنین بۆ حکومەت بی. یانی ئەتانەوێ بە کرێش بووبێت لەناو. بە کرێش بێ بەس بە شێوەی ئەوەی کە دەرمان نەکەن و نەچینە ناو خێمە. ئەگەر دەرتان کەن چی ئەکەن؟ بەڕاستی ئەبێ بچینە خێمەوە کرێ خانوویان وا لەسەر ئێمە گران کردووە بە عەرەب و سووری و بە کرێکار ئێمە لە پێنجوێناین ژیانێکی وای تیایە پێنجوێن سەر سنوورە ئەبێ بە هیچ شێوە بە هەرە بە هەدیە شوقەکان بێ بە خەڵکی پێنجوێن چونکە ئێمە سەر سنوورە گازە بەنزینە بۆنە بەرامە بۆ مناڵەکانمان مناڵی وا هەیە کە لەو سەرجادە لەو شوێنانە نزیک بێت هەر هەناسەی تۆنگ ئەبێ لەبەر کێشەی سەیارە و بۆنی بەنزین و گاز و ئەو شتانە. وەکو ئەو خانمانە باسیان کرد ئێرە زۆر خزمەتگوزاری باشی نیە بەڵام ئێوە هەر ڕازین بەمەش؟ ئەروەڵاهی من ئێستا باوکم تازە هاتووە کرێچی بووە لە هاوینا تکە ناکات ئێستا حالێن تەنکی سەربانیان بەسەریا ڕژاوە بەخوا سەتڵیان خستۆتە بەر تکەی ئاوەکە بە هینێکی وای نییە شوقەکان. کە تیای بژین. ئامادە نیت چۆڵی کەن بەم شێوەیە؟ خوایە ئاهی بە هیچ شێوەیە ئێمە ئامادە نین چۆڵی بکەین لەبەرئەوەی شوێنمان بۆ دابین کەن تا شوێنێکمان بۆ دابین نەکەن ناتوانین بڕۆین. ئێرە بۆ ئێوە دروست کراوە بۆ کەسی کەم دەرامەت. فەقیر و هەژار دروست کراوە گەر ئێمە فەقیر و هەژار نەبین لەویا نابین بەس فەقیر و هەژارین مێردەکانمان گیراوە مێردی نیوەمان زەختی دابەزیوە و بوراوەتەوە کە قەرزمان بۆ کردوە بە سێ ملیۆن غرامە ئەمجا بەریان ناوە ئێستا نیوەیان گیراون بەر نابن. لە نێو ئەم یەکە نیشتەجێبوونانە کەسانی لێیە خاوەن پێداویستی تایبەتن، کەسوکاری شەهیدن و نەخۆشخانەی هیوای لێیە و کۆمەڵێک کەسی کەی لێیە کە نەخۆشی نەخۆشخانەی هیوا و پێویستیان بەم شوقانەیە. ئەمەی کە من لە بەردەم ماڵەکەیانام کەسێکە کە چەند ساڵێک بەر لە ئێستا بەهۆی ڕووداوێکی هاتووچۆوە نەیتوانیوە لەسەر پێیەکانی خۆی بۆستێ و دووبارە کار بکاتەوە، چەند سەرخێزانن و لە نێو ئەم شوقەیە نیشتەجێن. کاک شیروان ئەگەر پێمان بڵێ ماوەی چەند ساڵە لە نێو ئەم شوقەیە؟ نزیکەی من نزیکەی ساڵێک. بۆچی هاتی؟ کرێچی بووم، کرێ پێ نەیرا. خاوەن خانوەکەی ئیزنیە تمش خۆ چەند ساڵە لەم شارە کرێچیم پێش وەختیش هاتمە ئێرە چوم وەزارەتی ئاوادانکردنەوە کۆدێکیان بۆ کردین و فۆڕمیان پێ پڕ کردین و ڕقمی ڕقەمەکەشیان ناوینەتێ و ئیتر سەحابی کۆمپانەکە کاک حاجی نەوزاد ئەو ڕۆژای قایمقام چوم بۆ خزمەتی کاک زاناش ئاگادارە وتی ئەم چوار ماڵ بوونیتی ئەو چوار دەبچنە ناوی ئێوەش وەکو حارەسێک ئێمەشی ناردووە. ماوەی چەند ساڵە بەم شێوەیە ناتوانی کار بکەی؟ من لە 2009 وام لێ هاتووە و ئیتر عەمەلیاتی گەورەم بۆ کراوە ئیتر هەموو ساڵێک دوو جار من مانگێ بۆ دوو مانگەکەم لە جێگا قاچم ئینتیهاب دروست دەکا ئیترش کە ئەم ئاخیرە وام لێ هاتووە دکتۆر وتی بە هیچ شێوازێک نابێ دەست بەیتە دە کیلۆیش. پێشتر کاری چی دەکرد؟ کرێکاری. چەند سەر خێزانن؟ چوار سەر خێزانم. ئەتان توانی بژین بەو پارەی کە بەدەستێ هێنا ڕۆژانە؟ کەم تا زۆر باش. ئێستا کێ هاوکاریتان؟ ئێستا تەنها ئەو کوڕێکمان نەبێ ئەویش شاگردە ڕۆژە بە 5000 دینار هەر ئەوە کەسابەتمان. ئەگەر بێت و لێرە دەربکرێن یاخود وەک خۆیان ئەڵێن ئیزنتان بن و بڕۆن نابێت لێرە بن چیەک؟ من وەکو خۆم دەریشم کە ناتم بچم بۆ کوێ بچم بۆ کوێ حەی شوێنێکم نییە نە پارەم بەدەستەوەیە بڵێم عەرزەیە کڕم بەخوا پارەی خێمەشم نییە من بابە من خەڵک خێرخوا عەمەلیاتەکەشم بۆ کە لە هەوڵایە ئەو جەگەر بکرێ. ئەوە نزیکەی ساڵێکە لە هەوڵام ئێسش ئێسش بم جۆر نەبوو بڵێن پارەکەشم بۆ جۆر نەبووە. نەشتەرگەریەکە چەنی پێویستە؟ نەشتەرگەریەکە دکتۆر کاوان لە دەفتەرێک و 30 وەرەقە وتی تۆزێکتان بۆ ئەشکێنم تۆزەکە نازانم دە وەرەقەیە چەندێک. توانی ئەو نەشتەرگەریە بکەی؟ ناوەڵا. لە پاش نەشتەرگەریەکە گەر بۆت بکرێ توانی کار بکەی؟ بەڵێ بۆ بکرێ بە زەمانە کرێ و بەڕەسمەوە حەمد و سەنا بەخوا پێویستیمان هەر بەخوا بۆ پێویستیمان بەخوا بی. تەواو. داواکاریتان چیە بۆ ئەم شوقانە چیتان بۆ بکەن؟ داواکاریم ئەوانە ئەوەیە لە لایەنی پەیوەندیدار بێن یەکلایی کەنەوە لەگەڵمانە ئەم بەڕێز حاکمی ئێرەش زۆر ئاسایی ئەڵێ بڕۆنە دەرەوە بۆ کوێ بچین جەنابی حاکم خۆ تێر و تۆخ و سەلامەتی شوێنی خۆش و پاک و تەمیز ئێمەش قوڕبەسەر و کرێچی و کرێکار و نەهامەتی و ناڕەحەتی دنیامان چەشتووە وەڵی من وەکو خۆم شخصی خۆم ناچمە دەرەوە بە تەماوە نیم مەگەر بە جەنازەکەم بەنە دەرەوە من بە قاچێک بچم بۆ کوێ بە دوو داشەقەوە ئیسێ داشەقێکم بێ دایم بە دوو شاشەقۆ گەرم بە دوو داشەقۆم چم بۆ کوێ مەسەر دەوێ بچم بۆ کوێ ماڵ منابم بۆ کوێ. لێرە جگە ئێوە کەسیکی لێ ئاوا پێویستی بێت و نەتوان. وەڵا زۆرمان هەن. زۆر. ئەوانی کە کێشەیان چیە؟ ئەوانی کە نەخۆشی هیوای تایە مەسەلەن هەیە دوو کچی نەخۆشی خەستخانەی هیوایە هەمانە پیاو بەڕێزەوە بینیەوە هەر کەمەندامە هەمانە قەرزارە هەمانە جەسەی خۆی فرۆشتوە لەبەر قەرزاری ئێستا دەستش نایە هەر لەسەر قەرزاری کابرا زۆری بۆ هاتووە چی بکات هەر کابرا تر هەر ئەوەی ماوە ئەو بەشەی تریشی بفرۆشێتەوە و. کاک هیوا ماوەی چەند ساڵە لە نێو ئەم شوقەیە؟ وەڵا دادە گیان پێشەکی بەخێراتنتان ئەکەم یاخوا بەخێر بێن سەر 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 چاومان وەکو خۆم و باقی حەرەسەکانی تر کە هەش ماڵ بووین بە ڕەسمی ئێمە حاجی نەوزاد تێی کردوین کاتی خۆی وەزایدەن بە پشگیری ئاوادانکردنەوە ناومان لە ئاوادانکردنەوە هەیە خزمەتمان کردووە شەو و ڕۆژەمە پێ ساڵ شش ساڵ لە کاک شیروان و کاک ئارام و کاک سۆران و شاهۆ و کاک حمە ساڵە و کاک عەلی بووە و جەماعەتێکی زۆرمان کە حەو ماڵ بۆ هەشت ماڵین حاجی نەوزاد بە ڕەسمی خۆی تێگرین بۆ پاک و تەمیز ڕاگرتنی شوقەکان. چەند ساڵە؟ حەو ساڵ بۆ هەشت ساڵە. خۆت خاوەن پێداویستی تایبەتی و چەند کەسی کە لە خێزانەکەتا بەم شێوەیە؟ شەش سەر خێزانم، خۆشم و کوڕەکەشم داونە، دەرەجەی مەنگۆلی زۆرە، هەردووکمان کەم ئەندامین و زایدەن جێگە و ڕێگەیەکمان ئەگە بواە کەس بەمە قەناعەتی ناکرد لە ڕاستیە چونکە ژیانی شوقە لەگەڵ ژیانی ماڵی بڵێ با بڵێن گەڕەک و کۆڵان و سەربەخۆیە فەرقی زیاترە جیاوازە. ئەگەر ئێستا لێرە ئیزن بدرێن یاخود وەک خۆیان ئەڵێن ماوەی مانگێکیان بۆ دانان چیە؟ وەڵاهی دادە گیان چی بکەین هیچ دەسەڵاتێکمان نییە بەخوا یەک مەتر عەرزم لێ هەموو کوردستانا نییە منیش و باقی دراوسێکانیشم مەجبورین بە مەجبوری خێمە بکڕین و لەویا خێمەکە هەڵبگەی باڵێ بین هەتاکو ئەوەی کە حکومت لایەکمان لێ بکات یعنی دۆخی ژیانتان چۆنە؟ دۆخی ژیانمان هەر زۆر زۆر خراپە یعنی من ئەگە بتوانم مانگی 100,000 بم بەخوا هیچ وەختی ئامادە نیم لە شوقەیا بژیم چکە تماشاکەی مەعاناتمان زۆرە کارەبامان چەند جار کارەبایان خستونیەتە خوارەوە هەزار جار تەکلیفمان لە دایرەی کارەبا کردووە نایە بەدەمانەوە ئەڵێ وەڵا ڕەسمی نییە لە هەمان کاتا تماشاکەی هەزار کاری ناڕەسمیان کردووە بە هەر بە چواردەوری پێنجۆ نابڕۆ باغ هەیە حاویلی بۆ بەسراوە بە سیگەڵا بە چرگەڵا ئێمە کاکە عایلەین یعنی خەڵکی ئەم کوردستانی خەڵکی ئەم وڵاتین مانای تیا نییە من خەڵکی کوردستانم خەڵکی شاری پێنجوێن بم کابرا کارەبایەکم پێ ڕەوا نەبینێ وەڵاهی هاتوومەتە ئەم شوقەوە پاییز بووە کە هاتوومەتە ناوی پێنج شەو و پێنج ڕۆژ بێ کارەبا بە شەو و ڕۆژ لە سەرمای لە پاییزا لەم ماڵەیا ژیاوم کە بە شەرتێ هاتووم بۆ خزمەتکردنی شوقەکان شەو و ڕۆژ هەموو مانگێ سێ جار چوار جار بە خۆم و ماڵ و مناڵ و شوقەمان لەسەرەوە تا خوارەوە شۆریوە نەمانەشۆ پەنجەرەیەکی بشکێ نەمانەشۆ کێلوونێکی خراپ بێ یانی خزمەتمان کردووە بەبێ بەبێ هەق و بەراتیش یانی یانی ئێستا ئێمە ئاگادارین لە بازیان و لە شارەکانی تر هەر ئاوەدان کردەوە خۆی پێی وتی وتی حەرەسمان گرتووە مانگی بە ملیۆنێ ئیش تا درگاو پەنجەرەکەشی دزراوە یەعنی سەرانسەری کوردستان بگەڕێ ئەگەر هەزار یەکەی نیشتەجێبوون کرابێتەوە هیچ کامێکیان بەقەی ئەم شوقەی پاکوتەمیز نییە هەر هەمووی دار و پەنجەرەی پێوە نەماوە. خاوەن پێداویستی دەتوانی کار بکەی؟ مەجبورم مەجبورم کاری چیەکەی؟ کاری لەناو بازاڕە کاری ئیشی داخلی ئەکەم. ئیشی داخلی ئەکەم بەڵام لە هەمان کاتدا تماشاکەی هاتوومەتە ئێرە حاجی نەوزاد ماڵی ئاوا بێ کە بیدایەت ئیزنیامی هاتوونەترە بەس منیش وەفام هەبوو بۆ حاجی نەوزاد. ئەم پیاوانەش کە لەگەڵ منامەوە حەوهەشت ماڵە وەفامان هەبووە هاتووین خزمەتی شوقەمان کردووە بە بەلاش یانی بە بێ حەق و بەرات. ئێسێ تماشاکەی کارەبا لە لایەک شکاتی کردوتە سەرمان داوای ئەوە ئەکاڵێ وڵا کارەبا نایاساییە ئێگە کارەبای من نایاساییە وەکو مرۆڤ ماف نایتێ بە تاریکی دانیشم حەز ناکەی ڕووناکی لە ماڵەکەما بێ ئەی بۆچی ئەو هەموو تەجاوزەو کردووە؟ قایم قام کە شکات لە منەکە یان محکەمە شکات لە منەکەن ئەڵێ وڵا گوایە ئەمانە داگیرکەرن وڵا هیچی داگیرکەر نیە هەر هەمووی فەقیر و فوقەرا هەر هەمووی احتیاجە ئەگەر احتیاج نەبێ هیچ کەسێ بە شوقە ڕازی نابێ. داواکاریتان چیە؟ داواکاریمان ئەوەیە داوامان لە لایەنە پەیوەندارەکانە لە سەرۆکی حکومەت لە جێگری حکومەت لە سەرۆکی ئاوادانکردنەوە وەزیر کورە قایم قام کورە مدیری کارەبای پێنجوێن یەعنی دەست هەڵگرن لەم خەڵکە یەعنی ئەگەر ڕاستەکەن میلەتیان خۆشەوێ بەڕاستی میلەتیان بەلاوە مرۆڤە بێن بەلایەن و کاکە من نایە بۆ ماڵەکەی من بەدواداچوونم بۆ کا بە هەموو دایرەکانە ئەگەر من بستی عەرز مەتری عەرزم هەبوو احتیاج نەبوو ماڵ و حاڵێکم هەبوو بێ هەر بە شەقم کاتە دەرەوە بەڵام من ئەگەر مستحقم کاکە بۆ نایە بە من ئێگە بۆ فەقیر و هەژارە کردو بۆ کێ کرد بۆ کێ کردووە ئەی بە کێ کێ تیا دابنیشێ؟ ماوەی چەند ساڵە لە نێو مێکن؟ من شەش حەو مانگە لێرەم. بۆچی هاتی بۆ ئێرە؟ لە نەبوونیە جێگام نییە. کرێچی بوون؟ بەڵێ. هەر لە ناو پێنجوێنا کرێچی بووم پارەی کرێم پێ نییە جا لە پێنجوێنیشا خانوو دەست ناکەوێ ڕاستیەکەی بە بۆنەی گەرمیانی و خانەقینی و کەلاری خانووێک دراوە لە پێنجوێنە بە 500 هەزار من 500 هەزارم لە کوێ من مووچەکەم 400 هەزارە دوو مناڵم هەیە و مێردەکەشم کرێکارە. ئێستا ئێوە لێرەیە ماوەی مانگێکیان بۆ داناون دوای ئەم مانگە چیەک؟ دوای ئەو مانگە ئەگەر دەرمان کەن مەجبورین ئالیا خێمە هەڵبەین و بچینە ناو ئەو خێمە و تاو. 40 خێزان؟ 48 ماڵین. بەڵێ. هەمووتان بە نیازیەوە؟ ئەرێ وەڵا. ئەی بچین بۆ کوێ؟ هیچ شوێنێکمان نییە. حاکم هاتۆتە ڕووشک بە یەکەوە ئەسووتێنێ. ئەبێ خۆ چای لە فەقیر و کەمدەرامەت و هەژارەوە بێ. نەک هەمووی وەکوو یەک. کاکە تیایەتی ئەڵێ دراوە بە کرێ وەرە لیژنەیە دەرکە. تیایەتی هی پێویستی پێی نییە با لیژنەیەکی بۆ دەرکا. نەک ئەوەی ئیسە هاتووە من ئەکاتە ئەستۆی ئەوان و ئەوانیش یەعنی بەو جۆرە یەن خۆیان خانووەکانیان پێویست نییە با ئەوان کاتە دەرەوە کاکە کە من مستەحەقم و مۆزەفم و چەند ساڵە هەوڵەیەم بستی عەرزم نییە لەو وڵاتە. ئێستا و بەنیازە من دەرکا بۆ کوێ؟ دڵنیابە دڵنیابە بۆ بەرپرسەکانی پێنجوێن ئێمە هەموو ماڵەکان خێمە ئا لەوێ هەڵەیەین و لێ لە ژێرێ دانیشین با ئیتر ئاوارەمان پێ ئەڵێن سوریمان پێ ئەڵێن قەرەجمان پێ ئەڵێن ئەمە بەرنامەی ئەم جەماعەتە ماڵەیە هەمووی لە فەقیریە هاتوینەتە ئێرە. لە نێو شوقەیان نیشتەجێ. من سێ مانگە هاتووم بەس. بۆچی هاتی؟ وەڵای کەم دەرامەتین کرێچین پارەی کرێ خانوومان بۆ نەیراوە بۆیە هاتوینەتە ئێرە. نەتان زانی هێشتا ئەمانە دابەش نەکراون و بەم شێوەیە کە باس ئەکرێ ئێوە ئەبێ چۆڵ. چۆڵی کەن نابێ بێنە ئێرە. وەڵای حاجی نەوزاد خۆی بە جەماعەتێکی وتووە بچنە ناوی وەکو حەرەس لێرە بن ئێمەش هاتوینەتە ناوی کرێمان بۆ نەیراوە هاتوینەتە ناوی. مۆڵەتی مانگێکتان پێ دراوە ئێرە چۆڵ کەن ئەچن بۆ کوێ؟ وەڵای شوێنمان نییە هەر عەرزێکیشمان نییە خێمەی تیا هەڵبەین مەجبورە لەم دەورە خێمە هەڵبەین و بچینە ناوی. ئێوە کارتان چییە ڕۆژانە؟ هەموومان زۆربەی زۆرمان کاسبین وەڵا. مناڵتان هەیە؟ بەڵێ. چەند سەر خێزان نێوە؟ من شەش سەر خێزانم. ئەگەر لێرە جواب بکرێن چ بژاردەیەکی کەتان هەیە؟ وەڵایی بژاردەمان چی بێ مەجبور ئالم ناوە خێمە هەڵبین بەس ئەوە چارەسەرمانە هیچ شوێنێ تر نییە بۆی بچین هەر ماڵێکی خێماڵە نەهێڵن خێماڵن لەم ناوەیە؟ مەجبور هەڵی بێن جا هەڵی نێن چی بکەین وەڵا ماڵ و مناڵ یاتیا خێزانی ئەڵێ خۆمە سوتێمە کە بچمە دەرەوە. چەند کەسێک لێرە دەستگیر کراون هاوڕێی ئێوە بوون لە هاو ماڵتان بوون ئێوە وتان بۆچی دەستگیر کراون چی بووە چی ڕوویاوە؟ هەمووی برادەر و ناسیاو و دراوسێمان دەستگیر کراون 21 نەفەر دەستگیر کراون ئەمەش ئەبێ چۆڵی کەن لە ماوەی مانگا ئەبێ چۆڵی کەن جەماعەتێکیان گیراون. بێ ئاوی، بێ کارەبایی ژیانێکی سەخت تەنگی بەم خێزانانە هەڵچنیوە، بەڵام ئەوان لەگەڵ ئەم گوزەرانەشا هەر ڕازین، ئەیانەوێت لە نێو شوقەکاندا بمێننەوە. من پێم خۆشە زیاتر ئەو خانوانە خانمانە بدوێنم کە لە نێو ئەم شوقانەیان. سڵاو لێ بن. ئەم کاتەت باش. ماوەی چەند ساڵە لێرەن؟ وەڵایی ئێمە تەقریبەن نزیکەی چەند مانگێکە لێرەین، بەڵام. بۆچی هاتن بۆ ئێرە؟ هەمووی لە فەقیر و هەژاری هاتووە، هەمووی کرێنشینە، هەمووی کرێ ماڵی پێ نەدراوە، لە ناچاری هاتۆتە ئێرە، ئەگینا ئەم شوقانە هیچ خزمەتگوزاریەکیان نییە، ئێشتا چەندین شتی ماوە کە تەواو بکرێن، نە ئاو هەیە نە کارەبای تەواوە، بەڵام ئەمە هەمووی فەقیر و هەژارە، هەمووی چەند ساڵە کرێنشینە، ئەگەر مەجبوری نەبێ بەڕاستی هیچ کەسێک نایەتە ئێرە، ژیان لێرە زەحمەتە. ئەگەر لێرە. جواب کرێن یاخود وەکو خۆیان ئاماژەی پێ مانگێکی کە بێت چۆڵی کەن ئەچن بۆ وڵی هیچ شوێنێک نییە تقریبا نزیکەی 45 ماڵ زیاترە ئەم 45 ماڵ بچێتە کوێ؟ هەمووی فەقیرە هەمووی هەژار هەمووی قەرزارە. ئەگە کرێماڵی پێ بدرا نەئەهاتە ئەم شوێنە کە هیچ خزمەتگوزاریکی نییە کە شوێنێک نییە بۆ ژیان بگونجێ بەڕاستی. مامۆستا گیان ئەگەر پێمان بڵێی تۆ چەند ساڵە لە نێو شوقان نیشتەجێی؟ بەخێر بێن سەر چاوەکانم من تەقریبەن پێنج ساڵە لێرە نیشتەجێم. بۆچی پێنج ساڵە لێرە؟ وەڵاهی سەرەتا وەکو پاسەوان هاتینە ئێرە بۆی پارێزگاری لە شوقەکان بکەین و پاک و خاوێنی ڕابگرین ئیتر لە دوای تەواوبوونی ئەم پێنج ساڵە بڕیار بوو کە ئێمە بچینە دەرەوە و تەوزیع بکرێ بەڵام بەداخەوە تا ئێستا هیچێک نەوەتە تەوزیع بکرێ نەوەتە خەدەماتی بۆ بکرێ هیچی بۆ نەکراوە هەر وەکو خۆی ماوەتەوە و بگرێ شکاتیشمان لێ کراوە دەرۆین بۆ مەحکەمە و پیاوەکانیشمان زۆربەیان گیراون و هەمووی ئەمر قەبزیان هەیە بەداخەوە تا ئێستا ئاوڕیان لێ نەداوینەتەوە هیوا چی ئەڵێن چۆڵی کەن؟ وەڵی ئەڵێ تەوزیع ئەکرێ بەسەر فەقیر و هەژارە دە ئێمە هەمووی فەقیر و هەژارە بێن خۆیان لیژنە دەرکەن بیبینن ئەوەی کە مستحقە با پێی بدرێ ئەوەشی مستحق نییە با بچێتە دەرەوە. ئێوە گەر لێرە جواب بکرێن یاخود لێرە بکرێنە دەرەوە چنە کوێ؟ وەڵاهی تەئکید بە ئەوەی کە لێرەیە دڵنیا بە یەک بزەوی هەبێ لێرە دانانیشێت چونکە هەمووی کەم و کورتی و ڕێک و پێکیەکەن خۆیان لە ناوە بەردەوام بەڵام ئەگەر لێرەش بمانکەنە دەرەوە یەک خێمە ئەلیوە هەڵەدەن بە ماڵ و مناڵەوە چنە ئەوێ چونکە هیچ شوێنێکیان نەیە بۆ بچن بە دڵنیاییەوە پێتان ئەڵێم. هیوادارم نەگاتە ئەو حەدە و ئاوڕێکمان لێ بەنەوە. ئێوەش لە نێو ئەم شوقانە نیشتەجێن وایە؟ ئێوە چ خزمەتگوزاریەکی هەیە؟ بە دڵتانە شوقەکە؟ بۆ ئێمە کە ئێستا لەم کاتە هیچ شوێنێتێچین تا ڕادەیەک باشە بەڵام زۆر زۆر کەم و کورتیشی هەیە هیچ خزمەتگوزاریەکی تیا نییە جا ماوەیەکی تر کە تەڕوتوشی و باران و بەفر بێت تا قوڕ و چڵپا و مناڵەکانمان مەکتەبیان بۆ ناکرێ ئیتر ژیان تیایە زەحمەتە بەڵام لە ناو بڕێن لە تاو خێمە باشترە کە تیا بمێنینەوە. واتە ئێوە گەر لێرە دەربکرێن ئەچنە خێمە؟ بە تەئکید هیچ شوێنێ بچین من یەکێکیان لەو کەسانەم کە مێردەکەم وارسی شەهیدە خاوەن چوار مناڵم کە ناتوانین کرێی کرێ بدەین مەجبورین کە بمێنینەوە ئەبێ ئاوڕێکمان لێ بدرێتەوە ناکرێتەوە تەڕ و وشک بە یەکجا بسوتێنرێ ئەم شوقانە. ڕاستە کەسی تیایە کە مستەهەقی نییە و وەری گرتووە بەڵام هەشمانە ئێمە وەکو حەرەز وەکو پاسەوان دوو سێ ساڵە تیاین هەر شوقەیە دوو پاسەوانی تیا بووە ئێمەش یەکێکین لەو پاسەوانانەی کە تیای بوون و چاودێری شوقە چەند ساڵە خزمەتی ئەم شوقانە؟ بۆ ماوەی دوو سێ ساڵ ئەبێت ئێمەش تەقریبەن هەرەونە. خزمەتتان ئەکرد لێرە؟ چۆنتان پاراست؟ ئەمان پاراست پاکمانە کردەوە و نەمانەهێشت کەس بێ و بەڵام لەناکاو لە ماوەی شەو ڕۆژێکا هجوم کرا هەمووی پڕ کرایەوە و ئێمەش حەرەسێکین تەنها چڵە داریشمان پێ نەبووە هەر ئەونەی چاودێری شوقەمان کردووە بۆی مناڵ نەیشکێنێ و ئەگینا لەگەڵ ئەو کەسانیان ناکە کە تۆ بەڕاستی بەرپرس بن. لەبەر ئەوە نازانم. داواکاریتان چیە؟ داواکاریمان هەیە ئیشەڵا کە ئەمرۆ و نازان بیلقەبزی شتانە کە لاچێ لەسەر مێردەکانمان تایە بمێنینەوە. ئیتر ژیان هەچەند زەحمەتە تایە بەڕاستی یعنی زۆر زۆر کەم و کورتی هەیە زۆربەمان زۆربەمان کانی بە پێویستی خۆمان کەم و کورتی ناوەمان چاک کردووە بەڵام خۆشتان ئەوە زۆمی کامێرەکەتان دیارە کە چەنە دەرەوە چۆنە و ناتەواویشی زۆر زۆر هەیە. ئەو هاوڵاتیانە چیە کە لە ناو ئەو چوار باڵەخانەیە نیشتەجێ بوون لە پێنجوێن دروست کرا؟ بەڵێ بێگومان پێشتر لەلایەن وەزارەتی ئاوەدانکردنەوە و نیشتەجێکردنی حکومەتی هەرێمەوە چەند باڵەخانەیەک دروست کراوە بۆ قەزای پێنجوێن کە بۆ کرێنشینانە. بێگومان لە ماوەی ڕابردوودا گرفتێک هاتە پێشەوە کە کۆمەڵێک هاوڵاتی بەبێ پرسی کۆمپانیا و بێ کورسی حکومەت چووبوونە ناو باڵەخانەکەوە. ئەمەیش وای کرد کێشە بۆ حکومەتی هەرێم و حکومەتی ناوچەکە دروست بکا با بڵێین. بۆیە بەڕێوەبەرایەتی گشتی ئەمە ڕێکاری یاسایی گرتە بەر بەرامبەریان و لە ئێستادا ڕێکارە یاسایەکان وەکو خۆی دەڕوات. ئەوانەی کە بە بێ پرس و بە شێوەیەکی عەشوایی چوونەتە ناوی، بێگومان لەلایەن حکومەتی هەرێمەوە لێیان ئەسەندرێتەوە و بە شێوەی ئەو فۆرمانەی کە لەلایەن وەزارەتی ئاوەدانکردنەوە و نیشتەجێکردنەوە پڕکراوەتەوە بە کەسانی شایستە و کرێچی دەدرێتەوە. ئەوەی کە ئێمە قسەمان لەگەڵ ئەو هاوڵاتیانە کردووە کەسانی شایستەی تیایە هەیانە کە سوێنە خوات مەترێک زەوی نییە لە پێنجوێنە لە هیچ شوێنێکی کوردستانە خاوەن پێداویستیە نەخۆشی نەخۆشخانەی هیوایە ئەمانە چین؟ بێگومان ئەو کەسانەی کە لەوێن ئەگەر شایستە بن دوابەدوای ئەوەی کە وەزارەتی ئاوەدانکردنەوە چێک بۆ فۆرمەکان ئەکاتەوە بە ماف و مافی خۆیان ئەچنە شوێنەکانی خۆیان و لە ئێستادا ناکرێت تۆ ڕاستە مستەحەقن بەڵام بە شێوەیەکی نایاسایی شتێک بەدەست بێنی ئێمە بە شێوەیەکی یاسایی لەلایەن بەڕێوەبەرایەتی گشتی ڕێگەوبانی سلێمانیەوە ئەوە بێگومان بەشی ئاوەدانکردنەوەمان هەیە ئەو شوقانەیان بەسەرا دابەشەکرێتەوە. ئەم 48 خێزانە ڕوو لە کوێ بکەن لە پاش ئەو مانگەی کە بۆیان دانراوە؟ بێگومان پێشتر لە کوێ بوون ئەبێ بچنەوە ئەوێ ئێمە نازانین ئەوەیان پەیوەندیدار نییە بە ئێمەوە بەڵام بێگومان ئێمە ڕێکاری یاساییان گرتوتە بەر بێگومان ئەم شوقانە زیاتر پەیوەندیداریشە بە ئاوادانکردنەوەی سلێمانیەوە بەڵام ئێمە هەروەکو بەشێک لە بەڕێوەبەرایەتی گشتیەوە ئەوەی لە توانامانا بێ لە خزمەتیان نابین و بێگومان ڕای بەڕێز مدیر عام و وەزیریش هەر هەمان ئەو ڕێیە، کێ شایستەیە دەچێتە شوقەکانەوە. ئەیانەوێت لە پاش ئەو مانگە لەسەر ڕێگەی سەرەکی پێنجوێن خێمە هەڵەن و لەویا بژین، لە پاش ئەوە ئێوە چ بڕیارێکن ئەیان کەنەوە ناو شوقەکان؟ با بکەینە ناو حەدەسەکە، ناتوانین ئێستا بڕیار بدەین. ئەوان زۆرینەیان شایستەن بەوەی کە ئێمە بینیومانە. ئەوانە چی ئەو خێزانانەش هەر ئەبێ بڕۆنە دەرەوە چونکە مناڵی داونیان هەیە، نەخۆشیان هەیە. ئەوە مەحکەمە بڕیارەدا ئێمە نازانین. توانای کرێدانیشیان نییە. ئەوە مەحکەمە و دادگاکان، ئێمە هیچ شتێک لەو بارەوە نازانین. ئێمە داواکاریمان ئەوەیە هیچ شوێنێکی نیشتەجێبوونمان نییە، هیوادارین لەناو ماڵەکانمان دەرمان نەکەن، لەبەرئەوەی هیچ شوێنێک نییە تەنانەت ڕووی تێبکەین. لە پاش قسەکردن لەگەڵ ئەو هاوڵاتیانەی لە نێو ئەم یەکانە نیشتەجێ بوون بۆمان دەرکەوت کە زۆرینەیان پێویستیان بەوەیە لە نێو ئەم یەکانەدا بمێننەوە، ئەگەرچی زۆرینەی خزمەتگوزارییەکانیان نییە، بەڵام ئەوان شوکرن کە لێرەشدا جێگەیان هەیە. ناتوانن لە هیچ جێگایەکی دیکە لە نێو پێنجوێندا نیشتەجێ ببن و ناچارن لە پاش چۆڵکردنی ئێرە لەسەر شەقامەکان خێوەت هەڵبدەن. لە لایەکی دیکەشەوە لایەنی بەرپرس لەم شارە باس لەوە دەکات تەنها ماوەی یەک مانگیان ماوە ئەگەر بێت و ئەم شوقانە چۆڵ نەکەن ئەوا ناچارن بە زۆر لە نێو یەکەکان بیانکەنە دەرەوە و هیچ ڕێگایەکی تر نییە.